لایەنی پەیوەندیدار هەڵەستێ بە ئیشی خۆی کە ڕێگری لەم کارە بکرێت. هەڵبەت کاتێک ڕێگری لە کارێک ئەکرێ کە نەگونجاو بێ، ناتەندروست بێ و زیانی هەبێ، جا لە ڕووی تەندروستی و کۆمەڵایەتیشەوە بێت. بەڵام ئەوەی گرنگە خێزانەکانیش منداڵەکانیان لەسەر شێوازێک پەروەردە بکەن کە نەیانەوێت زوو بچنە ناو پرۆسی هاوسەرگیریەوە. زۆر جار کچانیش و کوڕانیش ئەو هەستیان هەیە کە پێیان وایە ئەگەر نەچنە ژیانی هاوسەرگیریەوە شتێکی غەدرێکیان لە خۆیان کردووە، یان زۆر زۆریان پەلەیە. بەڕاستی کچان و کوڕان پێی ئەگەن بەم مەسوولێت هەڵگرتنە، بەم ژیانە، بەڵام بەسەربردنی کاتی گەنجێتی، هەموو ئەمانە تەواوە. بەڵام ئەوەی ئەمڕۆ ئێمە قسەی لەسەرەکەینەوەیە کە لەوەش خراپترەوەیە کە زۆر جار جیاوازی تەمەنەکەیە، نەک هەردووکیشیان لە تەمەنی 18 ساڵ یا خوارتر بێ. زۆر جار کچەکە لە تەمەنی خوار 18 ساڵیشە، بەڵام هاوسەرەکەی یاخود پیاوەکە لە تەمەنێکی زۆر گەورەترە، لە 30 ساڵیشدایە. ئەمە کارەساتەکەی. ئایا جیاوازی بیر و بۆچوون، جیاوازی تەمەنیان، جیاوازی جەستەیان، شێوەیان، هەموو ئەمانە بێتە چ کارەساتێک بۆی کە خێزانێکی تەندروست نەخوڵقێت، یاخود بێگومان واشە بێت. من زیاتر قسەی لەسەر ناکەم لەبەرەوەی میوانداری بەڕێز ئالان عالیم کردووە کە توێژەری کۆمەڵایەتیە، لەگەڵەوە گفتوگۆکانم زیاتر بەرە پێم. بەخێر هاتی کاک ئالان، بەیانیت باش. بەیانی ئێوەش باش، زۆر سپاس، سپاس بۆ دەرفەتەش. باشە کاک ئالان، ئێمە بە گشتی باسی دوو شێوازمان کرد، هەم هاوسەرگیری پێشوەختە و هەم جیاوازی تەمەن لە هاوسەرگیریە. هەڵبەت ئەچێتەوە سەر یەک، لە بەرەی کاڵی هاوسەرگیری پێشوەختە ئەوەیە کاتێک کچەکە تەمەنێکی گونجاوی نییە، ئەچێتە پرۆسەیەکی هاوسەرگیری و بەرامبەرەکەشی زۆر زۆر لە خۆی گەورەترە. ئەگەر بڵێم تەمەنی جیاوازی تەمەن چۆنە و لە کێوە دەست پێەکە، یاخود پێشوەختە چییە، لە چ تەمەنێکەوە پێ وترێمە هاوسەرگیریە پێشوەختەیە و جیاوازی تەمەنیان دروستە بێ؟ بەڵێ، زۆر سپاس. بۆ خۆی پرۆسەی هاوسەری و پێکهێنانی خێزان لە کۆمەڵگەیەکەوە کۆمەڵگای تر جیاوازە. لە وڵاتی ئێمە ئەو تەمەنی کە دیاری کراوە 18 ساڵە، لەوە پترازێ بۆ خوارەوە ئەوە هاوسەگیری پێشوەختە. ئەمە زۆر جار ڕاگەیاندن، لایەنی پسپۆر، ڕێکخراوەکان کار لەسەر ئەوەکەن کە ئەم بابەتە لایەنی سلبی زیاترێکە هاوسەرگیری پێشوەختە، بۆیە قسەی زۆر لەسەرەکرێ. ئەم بابەتی کاڵین هاوسەرگیری پێشوەختە بۆ هەردوو مەجالەکەی نێر و مێ بە هەمان جەنابت کە باس کردوتی هەیە لەوە چ کچەکە تەمەنی خوار 18 بێ بەڵام کوڕەکە تەمەنی زیاتر بێ، بەڵام ئەمە بینین هەردووکیشیان هەر تەمەنیان مناڵە و هەر هاوسەرگیری پێشوەختەیە. ئەم بابەتە بەداخەوە لە کۆمەڵگەی ئێمە خەریکە تەشەناکە، زۆر ئەبینرێ، یعنی قسەی لەسەرەکرێ ڕۆژانە. لەبەر هۆکارەکەی چییە کە ئاوا تەشەنەی کردووە؟ ئەمە ئێمە دوو بابەت هەیە پێویستە لەبەرچاوی بگرین. یەکەمیان هاوسەرگیری پێشوەخت لە بینی کچێکی تەمەن خوار 18 ساڵ لەگەڵ کوڕێکی تەمەن خوار 18 ساڵ، ئەمە جیاوازە. ڕاستە. هاوسەرگیری کچێکی تەمەن 18 ساڵ لەگەڵ پیاوێکی تەمەن 40 ساڵ و 30 ساڵ، ئەمەش بابەتێکی ترە. ئەم دوو بابەتە ئەبێ لێک جیاکەینەوە. لەسەر بابەتی یەکەمیان کە کچێکی تەمەن 18 ساڵ لەگەڵ کوڕێکی تەمەن 18 ساڵ یا 20 ساڵ یاخود خوار ئەو بابەتای ئەو ڕێژە یاسایی کە بۆی دانراوە، ئەمە بەڕاستەکەی کۆمەڵگا، خێزان دەورێکی باش نابینێ لەو بابەتە. ئێمە خێزانەکانمان زوو بە زوو ئەیانەوێ، هەموو کەسێک حەزەکە، دایک و باوک، خێزان حەزەکە کچەکانی، کوڕەکانی زوو بە زوو یا لە کاتی خۆی خێزان دروستکەن و بچنە وەکو کوردەواری خۆمان بچێتە ڕێو شوێنی خۆی. بەڵام بەم شێوازەی کە ئێستا مناڵێک تا ئێستا نازانێت، لە کچان و لە کوڕان من باسەکەم نەک جیایکەمەوە، لە هەردوو ڕەگەزەکە نازانێ هەڵسوکەوتی ژیانی خۆی چۆنە. ئەم خێزانە یەن زوو بە زوو ژیانی هاوسەریان بۆ دروستەکەن، کاتیش کاسنە ناو پرۆسەکەوە. طبعا پرۆسەی هاوسەرگیری تۆ لە سەرەتاوە. هەموو شتێک لە سەرەتاوە کۆمەڵێ خۆشی هەیە. ڕاستە. لە پێشا خۆشیەکان ئەبینی جە دوای زەحمەتەکان یەتە پێشەوە. ئەروەڵا هەمووی یەکەم جارەوە نەبوو جوانەکان نەک هەر خۆشە لاو جوان بێ هەمووشی لەگەڵ تا ئیتر ئەڕوا و بەلایانەوە جوانە و کەشەکە بۆ خۆشەکەن. جا خۆشکردنەکە و جوانکردنەکە لە هەردوو مەجالەکە هەیە ئەگەر لەسەر ئەوە قسە بکەین چونکە لەبەرەوەی تۆ کاتێک کە نێرێک ئەیەوێت پرۆسەی هاوسەرگیری لەگەڵ ئافرەتێکە ئەنجام بە قەت نایە نوقتە زوعفەکانی خۆی باس بکە شتە جوانەکان یاخود واقعی خۆی پیشان نایە دایمە شتی جوان پیشانی لایەنی بەرامبەرە ئافرەتەکەش هەر وایە زۆر جارە بینی لە نان خواردنە زۆر بە ئەتەکێتەوە نانەخورێ بەڵام من زۆر جار حاڵەتی وایەتە بەردەممان گرفتێک لەسەر چی بوو ئافرەتەکە کێشەی لەگەڵ ئەوە بوو مێردەکەی کە خواردن نەخوا مڵچەمڵچیەت کە من قسەم لەگەڵ کابرا کرد هاوسەرەکەی وتم حاڵەتێکی وایە تۆ توانی بۆی خێزانەکەت پتەوتر کەیتون کە ئەو حاڵەتە وتی جارانەوە بە یەکەم جار کە زەواجمان کردووە خواخوای بوو گوێی لەوە بێ کە من نانم لەگەڵ خواردووە. یعنی ئەو شتانە لە سەرەتاوە واقع نییە. لەبەرئەوەی تۆ بۆ ڕاکێشانی لایەنی بەرامبەرە ئەمە وا ئەکات کاتێک کە چوویتە ناو عونقی بابەتەکەوە گرفتێ بۆ دروستە بێ لەگەڵ ئەوەش گرنگی پێدان و متمانە و خۆشەویستیش وردە وردە کاڵە بێتەوە لەگەڵ ئەوەی کە تۆ ئەوە بۆ ئاسایی جاوەرە بۆ تەمەن خوار هەدە ساڵ کوڕێک تەمەنی خوار هەدە ساڵ بێ کچێک تەمەنی خوار هەدە ساڵ بێ توانای بەڕێوەبردنی خێزانێکی نەبێ لە خواردن دروستکردنا لە گرنگی پێدانە لە خۆشەویستیە لە مناڵ دروستکردنا ئەمانە هەمووی بێتە کێشە بێتە گرفت بۆ خێزانەکە ئەبینی ئەو کوڕێک کە ژیانی هاوسەری پێگەناوە وەزانی هەر ژیانی هاوسەری ئەوەیە کە ئەم کچەی بۆ هێنراوە تەواو پێویستە کۆمەڵی واجبات دەکەوێتە سەرشانی بارگرانی دەکەوێتە سەرشانی خێزان بەڕێوەبردنە بواری مادیە پەروەردەکردنە بواری مەعریفیە گرنگیدانە بە خۆت تۆتر خێزانە دەیە خێزانێکە دروست کردووە لە ڕووی کۆمەڵایەتیەوە بێ کۆمەڵە شت هەیە جیاواز بێ ئەمە هەر بە شێوازە مناڵەکەی خۆی پێشتر کە چۆن هەڵسوکەوتی کردووە هەڵگیراوە لە ماڵی باوکی ئەنجا ئەمیش زۆر جەرکاگالان ئەو کەسە جا کوڕەکە بێ کچەکە بێ خۆی هێشتا فێریەوە نەبووە کە مەسوولێتی خێزانەکەی خۆی و خانەوادەکەی خۆی و عیلە گەورەکەی خۆی هەڵگرێ جا چ جایەوەی ببێ بە دوان چونکە بەڕاستی ئەمە ڕاستیە کارەساتەکەی ئەبێ بەسیان کارەساتەکە لەوەیە کە ئەبێ بەسیان یعنی واز لە دوو کەسەکە بێنە بەڵام یەکسەر ئۆتۆماتیکی خێزانی ئێمە لە کوردەواریە هەر کە ژن و مێرد هاوسەگیریان کرد ئیتر focus لەسەرەوەیە کەی مناڵیان هەبێ کوڕیان بوو focus ەکە ئەگۆڕێ کەی کچیان ئەبێ خێرا زوو بە زوو کۆمەڵێ مناڵ دروستە بێ کە مناڵانەش دروست بوو بیروڕاکان جیاوازن یاخود هەڵگرتنی ئاستەکە ناتوانانی ئەبێتە هۆی گرفت کێ لەوێ زەرەرەکە مناڵەکە و لە هەمان کاتا تۆ نەک هەر مناڵەکە لە لێک جیاواز بوونەوەی خێزانە ژن و پیاویش تووشی حاڵەتی دەروونی نائارامیە بن لە هەمان کاتە ئەنجام مناڵەکەش بۆیە ئەمە بەڕاستی شێواندنی خێزان و کۆمەڵگای زۆر لێ دروستە بێ ئەبینین ئێستا وەکو باس کرا لە دادگاکان زۆرترین ڕێژەی تەلاق ئەڵێ ڕۆژانە لە پ کەیس زیاتر کەمتر نییە کە جیابوونەوە ڕوەیە ئەمە بەڕاستی کارەساتە یعنی تۆ زوو بە زوو هەوڵێی خێزانێک یا ژنێک بۆ کوڕەکەت بێنی کچەکەت بە شووبەی بەڵام بیر لەوە ناکەیتەوە پاش ماوەێک تر یەتەوە سەر گیانی تۆ ڕاستە گرفتت بۆ دروستەکە گرفتی کۆمەڵاتیت بۆ دروستەکە گرفتی ئابووریت بۆ دروستەکە کۆمەڵگای ئێمە بە چاوێک ترەوە سەیری خێزانەکانەکەن سەیری کچەکەکەن سەیری کوڕەکەکەن ئەم بیر لەمانە ناکرێتەوە ڕاست بۆیە بەداخەوە کاک ئالان بچینە ناو عمقی بابەتەکەش و قوڵتر بینەوە تایە کە کێشە سەرەکیەکە یاخود بڵین زۆر ناشرینترەکە ئەوەیە کە جیاوازی تەمەنیش ئەمە وتمان پێشوەختێ و مەسوولێتەوە هەموو ئەم گرفتانی بەدواوە بەڵام ئێستا بینین وەکو زمانی پێشووتر کچێکی منداڵ شووەکات بە کەسایەتێکی زۆر گەورە زۆر بە تەمەن یعنی ئەمە کارەساتەکە چییە؟ ئەمە چی واکات بۆ ئەم خانمە قبوڵیەکات یاخود ئایا جیاوازیەکە چی دروست دەکات هەر تەمەنەکەی جیاوازار لە شکل و شێوەیانە جیاوازیان چی دیکە دروستە بە دوایەوە لەو پرسیارەتە کاڵێم خانمە بۆ قبوڵی ئەوەکە بەڕاستی تۆ ئەبێ کچێکی تەمەن 18 ساڵ یعنی جیاوازە لەوەی کە کەسایەتێکی ئافرەتێکی تەمەن سی ساڵ بیرکردنەوەی چۆنە ینی زۆر جار تۆ لە خولیای مناڵی تا ئەگەر ئێستا بیرکەیتەوانێ لە خولیای مناڵی تا حەز و خۆزگە و کۆمەڵە شتت هەبووە. ئێستا کە بیرت دەکەوێتەوە پێکەنینت بە خۆ دێڵێ و حەزانەی من ئەوە. ئێستا لەوە چێ ئەو کچە لەو تەمەنە خولیای ئەوە بێ موعجیبی کەسایەتیەک بێ موعجیبی کەسێک بێ کە لە ڕاگەیاندنە دەرەکەوێ موعجیبی کەسێک بێ کە لە ئەفلامەکانە دەرەکەوێ دوایی لەگەڵ گۆڕانی تەمەن ئەم موعجیبە نامێنێ لەبۆی گرفتی بۆ دروستە بێ بەداخەوە ئێمە ئەم حاڵەتی کە ئێستا هەیە کچێکی تەمەن 18 ساڵ کچێکی تەمەن 20 ساڵ زۆر کە قسەی لەسەرکرێ خۆی ڕازیە و کۆمەڵگا چی لاقی بەسەرەوەیە و خۆی ئەوە ئەمە ناکرێ بڵێ وڵا خۆت ڕازیە من ئەگەر کچەکەم ڕازی بوو تەواویتم نەبێ بیەم بە شوو نا ئەبێ من بزانم ڕێوشوێنەکانی بۆ دیاریکەم ئەبێ بزانم چۆن ژیان لە داهاتوە چۆن هەنگاوە نییە ئەبێ ئەوە واجبی سەرشانی خێزانە بەڵام بەداخەوە ئەوەی کە ئێمە بینین کچەکانمان یاخود کوڕەکانمان بیرکردنەوەیەکی تەواوی نییە لە بیرکردنەوە و هەڵسوکەوتی لە ئاستێکی وانە ئەو بیرکردنەوەشی هەر داتاکراوە هەر ینی بیرکردنەوەی خۆی نییە خودی بەڵێ خۆی نییە. خێزان زۆر جار زۆر جار بینیومانە. داتای کردووە کە بەڵێ. ئاوا بیر بکاتەوە. ئەمن گرفتێکە بۆ باسەکەم قسەم لەگەڵ ئافرەتێک کرد کە شووی کردبوو بە کەسێک تازە بە تازە پاش ماوەیەکی زۆر ئافرەتەکە ئیتر لە تەمەنێکی مناڵیە شووی کردبوو بەڵێ. بۆمان باس کرد تازە تۆ هاوسەرگیری کردووە پێویستە بگونجێن و پێویستە ئەی وەختی خۆشی من هەر ڕازی نەبووم بەڵام کێ دافع بۆ کە من ئەم کارە بکەم؟ دایکم. ئەم کەسایەتی لا جوان کردوم پارەی هەیە بەناوبانگە یاخود تۆ سبینێ شۆکەی بە کەسێک لەوە چێ خانووی نەبێ سیارەی نەبێ ئەم بابەتانە وات لە ئافرەتەکە بۆ نمونە ئافرەتی ئێمە بە بۆنەی ئەم درامایانەوە درامایەکە پیشانەیە شتێک ئافرەتێک پیشانەیە هاوسەرگیری لەگەڵ کوڕێکەکە ئاخر مۆدیل سیارەیە جل و بەرگە بەڵێ بەهشتێکی تەواوەتی دروست کردووە ئەمش حەزی لێتی دایکەکە پێڵێ ها ئەوە وای کرد ئەگەر وا نەکەی ئەها لایەنی بەرامبەر چۆن تێکەوت باشە لێرە من کاگالان شتێکم لا دروستە بێت ئەمە خودی ئافرەت خۆیەتی ئەو ڕەگەزەیە کە وا کاتەوەی بەسەر خۆی هاتووە دووبارە بەسەرنەوەی دواتریا بێنێتەوە بەڵام باشە بۆ خۆی لەو سەردەمەیا ئەمەی زۆر جار ئێستا ماوەیە بە تایبەت زۆرم شتانە زەقەکەنەوە کە ئافرەتێکەیەنن کە فەقیرە لە سەردەمێکا ژیاوە هەموو شتێکی لا قبول بۆ ئاسایی بووە خزمەتی پیاو بکرێ ئەم خزمەت کارێکی باشی خێزان و پیاو هەمووی بێت ئێستا گلەیەکە کە لەوانەی کە ناشیکەن ئەمە ئایا کلتورە ئاینە چ هۆکارێکی دیکەیە؟ لەم ماوەیە لە social media شتێکی وا باس کرابوو ئافرەتێک گلەیی لە ئێمە هەر شتێک لە سەردەمی خۆی هەر شتێک لە زەمەنی خۆی ناتوانی تۆ ئافرەتی ئێمە ئێستا بڵێ وەڵا بڕۆ ئاژەڵداری حیوان بکە وانە؟ بەخوا کاری لەوە قورستر هەیە وانە؟ ئێستا زانیت چی کۆمەڵگا و ژیان قورس بووە ڕاست یعنی ئێمە هەرچەند کۆمەڵە شتیش هەیە هەر سەینی خۆی لای یاوە بمانەوێ خێزان بەو شێوازەی ئێستا نییە لەگەڵ ڕێزم بۆ ئافرەتەکان ئافرەتی ئێمە دوانزەی نیوەڕۆ لە خەو هەستێ ئەمەش قبوڵ نییە بەڵام ئافرەتی ئێمەش زۆربەی ئێستا لە بەرەی ژیان قورس بووە دوو کارەکە هەیە سێ کارەکە بێجگە لەوەی مناڵی هەیە بێجگە لەوەی تۆ بێ بیر لەوە کەیتەوە پیاوان یەک کارەکەن ژنان بالضبط ئیشی ماڵیشەوە بەڵێ کاری ماڵ خاوێنکردنەوە خزمەتی مێرد ئەمەش هەرێوێ تۆ ئەزانی چۆنە یەک شتێ پێ بڵێم خێزان و هاوسەرگیری پیاو وەکو مناڵێک وایە بێ پەروەردەی کەی باشە بۆ ژن وەکو مناڵێک وانیە و پەروەردەکرێ؟ ژنیش بە هەمان شێوازە با پێو بڵێم بەڵام لەبەرئەوەی کە لە کۆمەڵگەی ئێمە لە کەلتوری ئێمە پیاو کە ئەچێتە دەرەوە ماندووە بێتەوە ئەبێ ژن نازی هەڵبگرێ ئەی خۆ ژنەکەش کە ئەچێتە دەرەوانێتەوە زۆر جار ئێمە ئەو بابەتانە یەتە لامان وەڵا یەتەوە یەکسەرە خەوێ یەتەوە تاقەتی نییە ئافرەتەکە لە کارە لە بەیانیەوە ڕۆشتۆ بۆ کار لەسەر پێیە کاری کردووە، ئێ تۆ من داوای ئەوەت لێکەم هاوکارم بی لە بژێوی لە بواری مادیە، بەڵام لە ڕووی ماڵیشەوە خۆ ئەبێ منیش هاوکاری تۆ بم وانە؟ بەڵام ئێمە نا گرفتەکە لێرە دروستە بێ یاخود من قبوڵمە بەڵام کەسەکانی چواردەورم ئەویان قبوڵ نییە بۆ نمونە خێزانی گەورە ئەوەی قبوڵ نییە لەوەچە کابرا بۆ خۆی قبوڵی بێ زۆر جارە بێتە تانەوتە شەر ژنەکە تا ئێستا هەڵنەساوە خواردنەکەت بۆ حازرکە هەر لە social media بینی کێ خانمان خۆیان خۆیان ئەبنە تانەوتە شەر ئەوەندەی خانمان لەسەر خانمان بەڵێ ینی کێشە دروست دەکەن من بەڕاستیەوە ئاڵم کە ئێستا ئەم قسەیەکەم ئەگەر بێت و کەسانێک گویان لێ زۆر جار بینیومە. کۆمێنتەکانم خوێندوەتەوە ئەوەندەی ژن سەرزەنشتی منی کردووە پیاوێکی تیا نەبووە کە سەرزەنشتم بە دڵنیاییەوە ئافرەتانمان خۆیان ئەجا بۆ نمونە ئێستا تۆ باسی خۆت کرد لەوە چێ ئەو کەسێک کە سەرزەنشتەکە لە ڕووی جەمالێتەوە تۆ لەو جوانتر بی لە ڕووی جلوبەرگی تۆ تۆ جلوبەرگە لەبەرەکەی ئەو نەتوانێت جلوبەرگە لەبەرکە تۆ ڕاگەیاندکارێکی دەرکەوتووی ئەو نەتوانێ ئەوە بکە حەسادەت وا ئەکا کۆمەڵێ قسە هەیە بیکا لە ڕووی کۆمەڵە شتی ترەوە تۆ کارێکت هەیە ئەو نیەتی. کەواتە خۆی باوەڕی بەوەیە ئەگەر خۆی هەیبێت. بەڵێ بە دڵنیایی ئەو ئیشە باشە خێزان ڕێگەی پیاوی ئەو ڕێگەی پێ نەیاوە لەوەچی ئەو خۆی حەزیشی بەوە نەبێ یاخود خۆی ڕێگە زۆر جار هەیە ئێمە ئافرەتەکانمان ئازادیشن لە ڕووی خێزانیەوە بەڵام خۆی حەز بەو کارە ناکا یاخود خۆی نایەوێ یاخود خۆی هەر بە شێوازێکی قەدیمەکەی کە چۆن ئەو ئافرەتە بەڕێزەمان باسی کرد ئەوێ بەو شێوازە بیرکردنەوەکانی بێ ئافرەتی ئێستا گۆڕانکاری زەمەنەکە گۆڕاوە ئافرەتەکانمان گۆڕاون یعنی تۆ ئافرەتێک نابێ بێنیتە زەمەنێک لە زەمەنێکا ژیاوە لەگەڵ پیاوەکە ئاژەڵداری کردووە زەرعاتی کردووە. باشە ئەمە پێویستی بە چییە کە کۆمەڵگەی نوێ ئاشنا بکرێ بەوەی کە سەردەمێکی نوێیە کە ئەوەی لە ڕابردووە ڕوویاوە دروست نەبووە تەندروست نەبووە ئەرکی کێ و پێویستە چی بکرێت بۆی کە لە بریەوەی ئەمە زەق بکرێتەوە بە کارێکی باشی دابنرێ نا دروستی بکرێتەوە و ڕێگە ڕاستەکە دابنرێت. بەرکەوتنی نەوەکانە یعنی بۆ نمونە ئێستا من باوکم لەوچ لە هەموو شتێکی من ڕازی نەبێ لەبەرەوەی لەو سەردەمی خۆیان بەو شێوازە نەبووە منیش لە هەموو شتێکی کوڕەکەم لەوەچە ڕازی نەبم لەبەرەوەی کە لە سەردەمی منا بەو شێوازە نەبووە بەڵام بۆ خۆی بێ گونجانە واقعە ئەبێ من کە باوکم بزانم کوڕەکەم ئێستا ئەو واقعەتەی تایە یعنی ناتوانم بڵێم من لە تەمەنی کە لە پۆلی بۆ ئێستا دەی ئادادێ چواری ئادادیا بوو لەو تەمەنا لەسەر پێی خۆم و هەموو ئیشێک خۆم کردوومە یعنی ئەو ڕۆژە باسی ئەو بابەتەم کردووە پێویستم بە هیچ کەسێک نەبووە بەڵام کوڕەکەم ئێستا لەو تەمەنا منەوەی دەستی هەتا سەژە بێت دەستی بگرم کۆمەلگاکە وای لێ هاتووە و خراپی کۆمەلگا بەوەی کە تۆ ناتوانانی مناڵەکەت زۆر بەریتە دەرەوە یاخۆ زۆر ناتوانانی تێکەڵاوی بکەیت ئەمە خێزانە کە خۆمم تەسیری هەیە و هەر خۆشمم تانۆتەشە لە مناڵەکەمەیەم لە کچەکەمەیەم تۆ چۆن وەکو دایکت نەبی وەکو کەس و کارەکەی پێشتر نەبی بەو شێوازە بێ. باشە کاک ئالان لەبەر ئەوەی دەرفەتی پرۆگرامەکە نەماوە بەڵام ئەمەوێت دوا پرسیارە لێ بکەم و زۆر بە کورتیش وەڵامم بەیتەوە. بەڕێزتان وەکو توێژەرانی کۆمەڵایەتی وەکو یاساناسان پارێزەران و پیاوانی ئاینی دواجار کە ڕۆڵێکی زۆر گرنگیان هەیە لە کۆمەڵگەی ئێمە تا چەند ئێوە کاریگەریتان هەیە لەسەر ڕێکخستنەوەی خێزانەکان بە شێوەیەکی نادروست بۆ نمونە ئەو کچە هەدە ساڵە و دراوە بە پیاوێکی سی ساڵ بەڵام ئەم لایەنانەی کە باسم کرد ئێوە پسپۆڕان و کێوکێ ئێواڵەن نا خێزانەکەتان با تێک نەچیان نا یان ئێوە ڕۆڵتان هەیە لە ڕێگە ڕاستەکە و بۆی کە کامەیان دروستە بە گشتی و بە کورتیش جوابم بەیتەوە سوپاس. بۆ خۆی لە مامۆستایانی ئاینیەوە دەست پێ بکەین لەگەڵ ڕێزم بەداخەوە ئێمە هەر مامۆستای ئاینی ئەو بابەتە لە بەروی کە ئەو مارەیەکە ئەو گرفتێکە لەوەی بەداخەوە پێویستە ئەوان لەگەڵ ڕێزم بۆیان ئەوان ڕێگەی بکەن لەو بابەتە و ئێمەش واجبی ئێمە لەسەر شان ئێمە ئەوەیە ئێمە ڕۆشنکەرەوە بین یاخود ڕێگە نیشاندەر بین بۆ گەنجەکانمان بۆ کۆمەڵگاکەمان کە ئەم بابەتە ئەم سلبیاتانەی هەیە بابەتە ئیجاباتانەی هەیە و لایەنی یاسایی و لایەنەکەی تری کۆمەڵگا و بابەتی حکوومەت و کۆمەڵگە بەگشتی پێویستە ئێمە هەمومان خێزانیش بەڕاستی چونکە یەکە کۆم ئاخیر بابەتی شتەکە خێزانە ئەگەر من کچێکم هەبێ کوڕێکم هەبێ خۆم ڕێگەی پێنەیەم خۆم ڕێگەی بۆ خۆش نەکەم نە مامۆسای ئاینیە توانێ بۆ شێوازە و نە پێویستیشی بە من نەبێ کە ڕێگەی پیشان بم و نە پێویستی بە یاساشە بێ کەواتە ئێمە خێزان دەورێکی کاریگەری هەیە لە کۆمەلگا پێویستە خێزانەکانمان وا ڕابێنین یاخود لەسەر ئەو بابەتە ڕابێنین مناڵەکانیان کچەکانیان وەکو دراماکە لە بەرمیلە بارود نین وەکو جەنابی شوتی پێی ئەگەن کچانی ئێمە بەداخەوە وازانێ پێی ناگا و کۆتاییەت ئەم شتەوە نییە بڵێ وڵات تەواوە بێ هەر پێی ئەگات ئەم ژیانە هەر پێی ئەگات بەڵام بەڵام گەنجێتی خۆت بکە، بەڵێ گەنجێتی سەردەمی خۆت بکە بکە و ڕاستە هەر لە و پشت بە مناڵیەوە خۆ بەستن زۆر بەڵێ گرنگە. هەر لە مناڵیەوە مەیخەرە بەر ئەوەی کە تۆ خێرا مناڵێکی بێت و ئەو بار قورسی کە لەسەر شان بێ گەنجێتی خۆی نەکات و ڕاستە. بێت مناڵ بەخێوکە ئیشی خێزانە خێزان بەڵێ. پێویستە. ئەو دەورە بگێڕێ دایک و باوکەکانمان بەداخەوە. ڕاستە کاک ئالان پێم خۆشە و بابەتەکەش هەڵەگرێ کە و گرفتێکی زۆر گەورەشە لە ناو کۆمەڵگە بەڵام هەرەوەندە دەرفەتمان هەبوو سپاس ئەرکی ئێمەشە بەردەوامی کار لەسەرم بابەتانە بکەین بە هاوکاری ئێوە سپاس بۆی کام بەیانی میوانی ئێمە بووی. سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێ سپاس.